سلاوتان لە بدەم کاتەتان باش لاگەڕێکی کەنە سوورم لە شاری سلێمانی دیارە کە بەر لە کاتژمێرێک لێرە خێزانێک لەلایەن خاون ماڵەکەیانەوە ئیزن دەدرێن و خاتونێک بخۆی و سێ منداڵەکەی و لە ئێستادا لە سەر شەقام دەمێنێتەوە و داوای بەهانەوە چوون دەکات. من زانیاری زیاتر لە خۆی وەردەگرم، بزانم هۆکاری ئەمە چییە. خاتون سلاوت لێبێت. ئەمە بزانم کە هۆکاری چی بوو کە خاون ماڵەکە ئیزنی ئێوەیە. وڵای هۆکارەکەی چی بووە؟ باوکی مناڵەکان پارەی کری خانۆکەی نایەوە بۆ من. لەسەرەوە وتی کری خانۆکە نەدراوە، دوو ساڵە دەری کردینە دەرەوە. هەرچەنە من ویستم خانوو بگرم، هیچ کەسێک خانووشی نایە پێم، لەبەرەوەی کە ینی موچەم نییە، مەعاشم نییە، کاسبکارم نییە، هیچ کەسێک ئامادە نەبوو بە کرێش خانوومان باتێ. منی مناڵەکانت چنە؟ هیچ کاسبکارێکتان نییە لە ماڵەوە؟ هیچ کاسبکارێکم نیە. هەرسێکیان تەلەبەن، هەرسێکیان وازیان لە مەکتەب هێناوە. ئیستا پاریش هەر وازیان هێنا، لەبەری نەفەقەمان بۆ نەبڕابەوە. ینی ئەوە دوو ساڵیان فەوتاوە مناڵەکان. هەر بەهۆی ئەوەی کە شوێنتان نەبوو، باری داراییتان باش نەبوو، مناڵەکانیش خوێندنیان بەڵێ مناڵەکانیش ئەوە بۆ سێ ساڵە چی خوێندنیان فەوتاوە. لەبەرەوەی باوکیان نەفەقی یەکەم جار بۆ دابین نەکردبوون، ئەم ساڵەکەش ئەوە بەهۆی ئەوەی کە خانۆکە دەری کردین سەحێب خانۆکە، وا ئێستا وازیان لە مەکتەب هێناوە. ئێستا ینی ئێمەی شوێنێک نیە بچین بووی. کری چەند مانگتان تەقریبەن بە حسابی سەحێب خانۆکە ئەڵێ کری دوو ساڵتان نایاوە پێمان. بەس من ئاگدار نیم، لەبەرەوەی من لە ڕێی مەحکەمەوە هاتوو منە و ئەو خانووە. باوکی مناڵەکان خانۆکەی گرتووە. باوکی مناڵەکان عەقدەکە بەناوی خۆیەتی. من سەحێب خانوو ناناسم، ئەو خۆی خانۆکەی گرتووە، عەقد بەناوی خۆیەتی. من لە ڕێی مەحکەمە و حاکم منی خستەوە خانووە. ئێستا هەساوان بە هەندێک پۆلیس، هەندێک دارودەستەی خۆی کە لەگەڵیانە لە ڕێخستنە تێکەڵن، هەساوە بەو نوعە منی کردوتە دەرەوە. ینی من چکەن لە ڕێی مەحکەمەوە هاتوو منەوە خانوو. هیچ کێش یعنی هیچ شوێنێکیش نیە بچم بۆ. ئێستا منیان کردوتە سەر جادە. خزمە کەس و کارێک کەسی نزیکی خۆتان پێشتر ئاگاداری وەزعی ئێوە نەبوو تاوەکو بتوانە یارمەتیتان؟ هەموو کەسێک ئاگادارە. باوکی مناڵەکان ئاگادارە، کەس و کار ئاگادار. هیچ کەسێک ئامادەی ئەوە نییە مناڵمان بۆ بەخێوکە. هیچ کەس چی بۆچی کەس ئامادەی ئەوە نییە؟ ئێوە بۆ نمونە جگە لە خزم و کەس و کار هیچ لایەنێکی پەیوەندیدارتان پێشتر ئاگادار کردووە؟ من ئێستام نەوەڵە هیچ لایەنێکی پەیوەندیدارم ئاگادار نەکردووە. بەس من ماڵی باوکم تەقریبەن دوو مانگ لێوە بووم، ئەوانیش دەریان کردین. من ئەمە یەکەم جار نییە دەرکرێم. جارێکی تر لەلایەن ماڵی باوکمەوە دەرکراوە. ئەمە لای مێردەکەمەوە جارێک دەرکراوین. لەلای ماڵی باوکم ئەمە سێم جارە من بکرێمە سەر جادە، شتم فڕێدرێ سەر جارە. یعنی ئەمە دراوسەکان لە ماڵی باوکم پرسیار کە جارێک تریش لەلایەن ئەوانەوە کراوینەتە سەر جادە. ئەوانیش ئامادەی وایان نەبوو. باوکی مناڵەکان هەڕەشەی ئەکرد. ئەی و مناڵەکەم پەنجێکی شتێکی لێبێ وا ئەکەم وا ئەکەم. براکانم وتیان خۆ دەخینە سەر چاومان، ئەدبین بۆ ئەوروپا چی ئەڵێ بۆ تەکەین. بەس مناڵی ئەو کابرای بەخێو ناکەین، لەبەرەوەی هەڕەشا ئەکا. منیش ینی ئەم مناڵانە جەرگی منن، منیان ئەویست. نەمتوانی دەستبەرداری ئەوان بمەر چۆنێ بێ. هەستام هاتمە بە ڕێگر لە ڕێگەی حاکمەوە، هەستام هاتمەنە ئەم خانووە. ئەم خانوو مێردەکە ینی باوکی مناڵەکان گرتی بووی. مناڵەکانت تەمەنیان چەنە ئێستا؟ لە چەند ساڵەیەوە ئێوە بۆ نمونە لە کرێ ئەژین و حاڵ و گوزەرانتان بمشێ؟ تەقریبەن چوار ساڵە. چوار ساڵە باوکی مناڵەکان وازی لە من هێناوە جیا بۆ تۆ لێم بڵێن مناڵەکانیشی ناوێ. ئەڵێ مناڵەکانیشم بیت و یان خەمەخانەی بێ سەرپەرشتیار. ینی حەق و مافی خۆمان لەو خانووە دێ کە ئەڵێن کاکە جان حەقەکەی خۆمان بەرێ. هیچ نەبێ بە خۆمان بژین. بەر لەوەی کە ڕاستەوخۆکەم دەست پێ بکەم، گفتوگۆم لەگەڵ کرد باسی لەوە کرد کە پێشتر خانوویەکی هەبوو، بەڵام باوکی مناڵەکانی بە جۆرێک لە جۆرەکان خانووەکەی لێ فرۆشتو و دواتر پارەکەی بدووە. نیاتی خۆشم بۆ ئیماڵی باوکی خۆم، یعنی بە پارەی خۆشم کڕی بووم. هیچ سکاڵایە کرد لەسەر ئەو تۆمار نەکرد ئەو خانووی؟ سکاڵام لەسەر تۆمار کردووە لە مەحکەمەشم. بەس دەعواکانم داخرێ، لەبەرەوەی کە من کەسم نییە، کەس نییە مەحامیم بۆ بگرێ زیرەک. خۆشم شکاتەکەم بە بۆنەی ئەهان واسە واسەکاریەوە. خۆم بە زەبری دەمانچە کرامەتە دەرەوە، دەمانچەی لە ڕاکێشاوە مێر دەکەم. کاتی کە ویستی خانۆکە بفرۆشێ منی بە زەبری دەمانچە دەرکرد، بۆی کە من یعنی لە خانۆکە نەمێنمەوە. چکەم وتم بشکوژرێم ناڕۆم، هەستە دەمانچەی لە دەرێنم. بە زۆر پەلکێشی کردم، کردمە ناو سەیارەوە، بردمێ لەبەر دەرکەی ماڵی دایکم فڕەییەم، خۆم و مناڵەکانم. دوایەوە کاتێک سەیرەکەین خانۆکەی فرۆشت بوو، پیاوێک وتی ئی منە، وتی بە هیچ شێوە بۆت نێبێتە بەر دەرگاشم. سە داواکاری تۆ چی؟ وەڵا داواکەریم لە حکوومەت ئەوەیە وەکو چۆن منیان کردوتە سەر جادە. منیش زوڵمم لێکراوە لەلایەن باوکی مناڵەکانەوە، زوڵمم لێکراوە. خانووی خۆمم هەبووە، ئی بەشی من و مناڵەکانە. هەسا فرۆشتی پارەکەی لە ئێمە بردووە ڕۆیشتووە. ئێستا یعنی حکوومەت چۆن هیەتە بەر دەرگای من شتەکانی من فڕێداتە سەر جادە، بابێ ئەواش حەق و مافی من لە مێردەکەم وەرگرێتەوە. منیش زوڵمم لێکراوە. چۆن لەسەر سەحێب ماڵەکە یەشتی من فڕێدادەرەوە بە بانگی باوکی مناڵەکان کە حەق و مافی خۆمان بۆ بگێڕێتەوە، بۆی کە من ئەو مناڵانە ژیانێکمانە بێ، وەکو خەڵکە ژیانێکی ئاسایی مناڵەکانم بخەمەوە بەر مەکتەب و ژوورێک بێ ئی خۆم بێ. کەس نیەتە سەرم.
کزنی هم روشش تم خاطر سرجاده. اما سیم جاره من اکریم سرجاده. کنی و کلو پلاکان تان لیره لسر شقا مکدان را و امشو لکوی من. والا یک شو نگنی لب میان ما. ناتش ما یعنی بمرم لسر و جاده ناتش ما ملای کسی نامرد لگر ریزم بو تو. یعنی دا اینی شم تا خوی جور درگاه کی رحمت کاتو یش شو نکم نیم. بله وینرانی بی ام سی امیکا گوی بیستی بون من ایسا که لگرکی که نسورم در او خاتونی باسی اکر که بهوی اوی ماوی دو سال دبید باوکی من نالکانی کری خانوی نیا و عقدی کری خانوکی للای او خوانی خانوکه هاتون امانی کردو تا دروه لیسادا اگر دیمنکان بگوازه تا و هاو کارم کلو پلکانیان لیرن امیکا لیره تنها جلو برگکانیان دوی اوی که خوان خانوکه ایزنی یاون لیره تاوی جلو برگکانیان هنوات ام شقامه لیره دانو داوی به هنو چون دکن داوی اوی که وکو خوی باسی دیوه کرد ما فی خوراوه اما بو ماوی سیم جاره که امان ام حالی ام بس داده تو ل خانو خویان دکرین در اول لعنت مالی باقی شیوا پشگیری نکرد به هی اویکا هاوسرکی یا خود هاوسری پیشوی هرشیان داده کرد بوی ام مالا ل اساده دوای هاوکاری و بهانه آتون دکن و ل اساده هیچ شوی نکنی کلی بمن نو میکنه دیمن کن داده بینن تنها جلو برگ کن یعنی دوای اویکا خوان خان و کن ازنیان آیات بچنده رو شتکان یعنی ناو لیر دان ناو